بەڵام بە جۆرەی مادەی 28 لە پەیڕەوی ناوخۆ برگەی یەک و برگەی چوار کە برگەی یەک برگەی دوو عفوان برگەی دوو ئاماژە بەوە دەکات کە بە جۆرەی ڕێژەی ئەندامانی پەرلەمان ئەندامانی لێژنەکان دیاری دەکرێن لە تەک ئەوەشدا باس لە لێهاتووی و توانایی و پسپۆری دەکاتن بەڵام بەداخەوە نەگەیشتنە دەرەنجام بەڵام ئیتر ڕێکەوتن کرا ئەو فراکسیۆنانەی ژمارەی کورسیەکانیان زۆر بوو توانیان لێژنەکە پێک بهێنێن بەڵام لە ناو کۆبنەوەی لێژنەی کۆبنەوەی پەرلەماندا ئێمە وەکو فراکسیۆنی ئازادی دەنگوان بە لێژنەی یاساییەکەنەدا چونکە هەست دەکەین ئەگەر کار بە و حاڵە بڕواتن هەموو لێژنەکان بەسەر چەند فراکسیۆنێکی وەکو دەڵێن گەورەدا دابەش دەبێ و فراکسیۆنەکانی تر لێ بێبەش دەبێ ئەمەش ڕەنگدانەوەیەکی خراپی دەبێ لەسەر بەڕێوەچوونی کاروبارەکانی لێژنەکان و کاروبارەکانی پەرلەمان في الأسبوع الماضي يوم الثلاثاء الماضي عقد هيئة رئاسة البرلمان بەڵێ بەشێك بوو لە ئاخسەکانی مەحیدین حەسەن لە فراکسیۆنی ئازادی لە پەرلەمانی کوردستان ئاماژەی بەوە کرد کە وانووکو فراکسیۆنی ئازادی دەنگیان بە ئەو هەڵبژاردنەی کە لە پەرلەمانی کوردستان بۆ ئەندامانی لیژنەی یاسایی دراوە نەداوە وەکو ئەوەی کە ئەوان ئاماژەی پێدەکەن ناڕازی بوونە لەو جۆرە هەڵبژاردنە